خەنجەرێکی جادوویی کۆن و کتێبێکی نەفرەت لێکراو، دەرگا بە ڕووی کۆمەڵێک شەیتان و جنۆکە بۆ ناو ژیانی خێزانێک دەکاتەوە، بە جۆرێک بەر ئەبنە گیانی یەکتر و کوشتارێک ئەنێنەوە. بە ناوی خودای بەخشندە و میهرەبان، بە ناوی ئەو خودایەی کانگای ڕەحمەت و سۆز و بەزەییە. کوڕێک بە ناوی جۆزێف لە ژوورێکدایە و گوێ لە شریتێکی دەنگی بنجامینی باپیری دەگرێت کە پێشتر مامۆستایەکی مێژووی کۆن بووە. باپیری لە تۆمارە دەنگیەکەدا باس لە مەترسیەکانی کتێبی مردووەکان دەکات. ئەم کتێبە نوسخەیەکی کۆن و ئەستوورە کە پڕە لە پێشبینی و ڕێوڕەسمی تایبەت بە بانگێشتکردنی شەیتانەکان. بنجامین باس لەوە دەکات کە ئەم کتێبە لەلایەن ڕەوتێکەوە بە ناوی ئەنجومەنی زانایان دۆزراوەتەوە. ئەوان گوێیان بە هۆشداریەکانی بنجامین نەداوە و چەند بەشێکی کتێبەکەیان خوێندووەتەوە کە بووەتە هۆی ئەوەی ژمارەیەکی زۆر لە جن و شەیاتینیان لە دۆزەخ ئازاد کردووە. بنجامین لە درێژەی تۆمارەکەدا دەڵێت کە شتێکی دۆزیوەتەوە خاوەنی هێزێکی زۆر گەورەیە و دەتوانێت شەیتانەکان بۆ دۆزەخ بگەڕێنێتەوە، هەر بۆیە بە بەکارهێنانی جادوویەک لە شوێنێک پاراستوویەتی، ئەگەر ئەم جادووە بەتاڵ ببێتەوە شەیتانەکان هەستی پێ دەکەن و یەکسەر دێنە گیانی. لە کاتی گوێگرتن لەم نهێنیە ترسناکانە، جۆزێف کۆمەڵێک تێبینی ئەنووسێتەوە تا لە ناکاو قەڵەمەکەی لە دەستی دەکەوێتە خوارەوە و کاتێک بۆ هەڵگرتنی قەڵەمەکە ئەچەمێتەوە چاوی بە دەرگایەکی بچووکی تەختەیی ئەکەوێت. کاتێک تەختەکە لائەدات پاکەتێکی پێچراوەی گوماناوی لێ ئەدۆزێتەوە، بە مەقەستێک دەیکاتەوە و بە سەرسووڕمانەوە سەیری دەکات. دواتر دیمەنەکە دەچێتە سەر دوو گەنج بە ناوەکانی لێئۆ و جاڕێد کە خەریکی ڕاوەماسین لەناو دەریاچەیەکدا. کاتێک کچە هاوڕێکەی لێئۆ پەیوەندی پێوە دەکات، دەچێتە ناو دارەکانەوە بۆ ئەوەی بە تەنیا قسەی لەگەڵ بکات. جاڕێدیش خەریکی ڕاوەماسییە تا لەناکاو شتێک هەردوو قولاپەکە ڕائەکێشێت. قولاپەکەی لێئۆ دەکەوێتە ناو ئاوەکە و جاڕێدیش هەوڵەدات نێچیرەکە ڕاکێشێتە دەرەوە، بەڵام ئەو شتەی بە قولاپەکەیەوە دەبینێت سەری ڕزیوی ژنێکە، بۆیە قولاپەکە فڕێ ئەدات و دەکەوێتە ناو ئاوەکەوە، بە هاوارەوە بانگی لێئۆ دەکات، لە پڕ داوەکانی ڕاوەماسیەکە لەناو ئاوەکەوە دێنە دەرەوە، وەک مار لە مل و دەموچاوی دەئاڵێن و ڕایدەکێشنە ناو دەریاچەکەوە، بە جۆرێک قولاپەکان پێستی ڕادەکێشن و کاتێک بەرەو ناو ئاوەکە دەیبەن پێستی بە زیندوویی لێ دەبێتەوە. لێئۆ کاتێک دەگەڕێتەوە چاوی بە جاڕێد دەکەوێت کە لەناو دەریاچەکەدایە و داوای یارمەتی ئەکات. بە خێرایی سواری بەلەمێکی بچووک دەبێت بۆ ئەوەی فریای بکەوێت، بەڵام تا دەگاتە لای کوڕەکە لە ژێر ئاوەکەدا ون بووە. کەمێک دواتر سەر لە نوێ دێتە سەر ئاوەکە و خۆی هەڵدەواسێت بە لێئۆدا و بەردەوام لێی دەپاڕێتەوە کە فریای بکەوێت. خێرا ئاوەکە بە خوێن سوور دەبێت. کاتێک لێئۆ لە ناو دەریاچەکەوە ڕایدەکێشێتە ناو بەلەمەکەوە، نیوەی خوارەوەی جەستەی کوڕەکە لێبۆتەوە. دوای ئەوەی سەری بەرزەکاتەوە، ژنێکی ترسناک ئەبینێت کە سەیری دەکات و پاشان لە ژێر ئاوەکەدا ون دەبێت. لێئۆ کە ئێستا زۆر ترساوە، ناتوانێت بزوێنەری بەلەمەکە دابگیرسێنێت. ئا لەم کاتە ژنەکە بەلەمەکە هەڵدەگەڕێنێتەوە و دەیخاتە ئاوەکەوە. دوای کەمێک ململانێ و دەست و پێ کوتان لە ژێر ئاوەکەدا، لێئۆ دێتە سەر ئاوەکە. بەڵام ژنەکە لەسەر بەلەمە هەڵگەڕاوەکە دەبینێت. کاتێک ئەو ژنە دەستەکانی ئەجوڵێنێت، ئاوەکە دەست دەکات بە کوڵان و لێئۆ لە تاو ئازاردا هاتوهاواری ناوەتەوە. جەستەی دەسوتێت و کۆمەڵێک ماسی مردوو دێنە سەر ئاوەکە. بەو پێستە سوتاوەی بە هەر جۆرێک بێت خۆی دەگەیەنێتە کەنار دەریاچەکە. ئەو ژنەیش بەلایدا تێئەپەڕێت و بەناو دارستانەکەدا دەڕوات تا دەگاتە سەر جادەیەک. لەوێدا تا کاتی شەو بەبێ هیچ جوڵەیەک ڕائەوەستێت. لەناکاو ئۆتۆبیلێک دەرئەکەوێت و لێ ئەدا و بەسەریدا تێئەپەڕێت. دواتر دیمەنەکە دەچێتە سەر ژن و مێردێک بە ناوەکانی ویلیام و ئالیس کە دوای دەمەقاڵەیەکی نێوانیان دەبێتە شەڕیان و لەیەکتر عاجز ئەبن. ویلیام لەو پەڕی توڕەییدا مستەکۆڵەیەک دەدات لە شوشەی ئۆتۆمبیلەکەی و دەیشکێنێت، بەمەیش دەستی بریندار ئەبێت و هەموو تاوانەکە ئەخاتە ئەستۆی ئالیس. ئالیسیش بە گریانەوە جێیان دەهێڵێت. دوای ئەم ڕووداوە لەبەر ئەوەی سەرخۆشە، جۆزێف داوای لێ دەکات کە خۆی بیباتەوە بۆ ماڵەوە، بەڵام ویلیام ڕەتی ئەکاتەوە بە ئۆتۆمبیلەکەی خۆی بەڕێ دەکەوێت. ئەو هێندە بە خێرایی شۆفێری دەکات کاتێک دەگاتە سەر جادەی لای دارستانەکە، ژنەکە نابینێت کە لە جادەکەدایە و لێ ئەدات. ئۆتۆمبیلەکە سەرەوژێر دەبێتەوە، ویلیامیش لە ناویدا گیر دەخوات. کاتێک گوێی لە دەنگی ناڵە و ئازاری ژنەکە دەبێت، هەوڵەدات پەیوەندی بە فریاکەوتنەوە بکات، بەڵام موبایلەکەی لە دەستی بەرئەبێتەوە. لەناکاو ژنەکە بە ناوی خۆی بانگی دەکات، بە هێواشی سەری لە جەستەی جیا دەبێتەوە و بە دەنگێکی ترسناک داوای لێ دەکات کە بیبات بۆ لای خێزانەکەی، دواتر سەری لێ دەبێتەوە. پاشان سەرەکە دەست دەکات بە خوێندنەوەی زکرێکی جادوویی کە ئەبێتە هۆی ئەوەی گڵۆپی ئۆتۆمبیلەکە بکوژێتەوە، قایشی سەلامەتیەکەی توند بیگوشێت و لە پڕ ئۆتۆمبیلەکە گڕ بگرێت، شوشەکان دەتەقێن و ویلیامیش هەوڵی ڕزگاربوون دەدات، بەڵام سەری ژنەکە تەنها پێدەکەنێت لە کاتێکدا بڵێسەی ئاگرەکە گەورەتر ئەبێت و ویلیام بە زیندوویی دەسوتێت و دەمرێت. خێزانەکە مەراسیمێکی بچوک و خەمناک بۆ ماڵئاواییکردن لە ویلیام ساز ئەکەن، سۆزانی دایکی چەند قسەیەکیان بۆ دەکات، کاتێک لە ئالیس دەپرسن ئایا بەنیازە هیچ بڵێت، ئەو دەڵێت کە هیچ قسەیەکی نییە، بۆیە دایک و باوکی ویلیام بە چاوی تانە و لۆمەکردنەوە سەیری دەکەن. کاتێک تابوتەکە دەبەن بۆ ژووری سووتاندنی تەرمەکان، ئێدگاری باوکی ویلیام لە کارمەندەکەی ئەوێ داوا دەکات کە کەمێک لەگەڵ کوڕەکەیدا بە تەنیا جێ بهێڵێت، کاتێک تەنیا دەبێت دەست دەکات بە گریان و هیچ قسەیەکی بۆ ناوترێت، لەناکاو گوێی لە دەنگێک دەبێت لەناو تابوتەکەوە، ئێدگار بە خێرایی قازمەیەک هەڵدەگرێت و هێندە بە توندی دەکێشێت بە تابوتەکەدا تا کونی دەکات، ئا لەم کاتە دەستێکی ڕەش و سوتاو لە کونەکەوە دێتە دەرەوە، مەچەکی دەگرێت و دەیسوتێنێت. تووشی شۆک دەبێت کاتێک بە چاوی خۆی لاشە سووتاوەکەی کوڕەکەی لەناو تابووتەکەدا ئەبینێت کە هەڵساوەتە سەر پێ، کاتێک کارمەندەکە دەگەڕێتەوە ویلیام هەوڵی کوشتنی ئەدات. چەند خولەکێک دواتر ئێدگا لەناو ئۆتۆمبیلەکەیدا بە شڵەژانی زۆرەوە هۆڕن لێ ئەدات بۆ ئەوەی هەموویان خێرا سەرکەون و لەوێ بڕۆن بەبێ ئەوەی پێیان بڵێت کە چی ڕوویداوە. کاتێک دەگەڕێنەوە بۆ ماڵە کۆنەکەیان سۆزان بەوەی زانیوە کە جۆزێف تا ئێستایشی لەگەڵدا بێت، هەموو کەلوپەلەکانی باپیرەی پاراستووە و بەنیازە لەسەر لێکۆڵینەوەکانی کتێبێک بنووسێتەوە. سۆزان پێی دەڵێت کە باوکی لەناو ڕەوتێکی نهێنی بووە و پیاوێکی باش نەبووە، چونکە زۆربەی کاتەکانی لەگەڵ زانا و جادووگەرەکان بەسەر بردووە نەک خێزانەکەی. دەڵێت کاتێک خوشکەکەی نەخۆش کەوتووە، بنجامین بۆ هەمیشە جێیهێشتوون و پاساوی ئەوە بووە کە گوایە پێویستە ڕێگەیەک بدۆزێتەوە بۆ پاراستنیان لە دەستی شەیاتین. بۆیە سۆزان ناچار بووە بە تەنیا چاودێری خێزانەکە بکات و دەڵێت کە هەرگیز لە باوکی خۆش نابێت. لە نهۆمی خوارەوە تایا و ئالیس هەوڵەدەن داپیرەیان کە ناوی پاڵییە بخەنە سەر کورسیەکەی تا لەناکاو داپیرە زلێک لە ڕوخساری ئالیس ئەدات و بە تایاش دەڵێت تۆ دزی. کاتێک سۆزان دەگاتە لایان داپیرەکە هێمن ئەبێتەوە بەڵام هێشتا بە چاوی ڕق و کینەوە سەیریان دەکات. دوای ئەوە جۆزێف کەلوپەلەکانی بنجامین دەباتە دەرەوە و گوێی لە دەنگی کۆکەیەکی زۆر خراپی ئێدگار ئەبێت. ئێدگار ناتوانێت ئامێری گیابڕەکە کار پێ بکات. جۆزێف پێی دەڵێت کە بەنزینی تێدا نییە. ئێدگاریش بە تووڕەییوە دەڕواتە ژێرزەمینەکە بۆ ئەوەی بە دوای بەنزیندا بگەڕێت. کاتێک خەریکی گەڕانە، لەناکاو گوێی لە دەنگی ویلیامی کوڕی دەبێت کە داوای یارمەتی دەکات. هەر لەو کاتەی دەچێتە پێشەوە تا سەیری بکات، دەرگاکە دائەخرێت و گڵۆپی ژوورەکەیش دەتەقێت. بەپەلە چەقۆیەک دەرئەهێنێت، گوێی لە دەنگی کۆمەڵێک جنۆکەی ترسناکە، داوای لێ دەکەن ڕێگەیان پێ بدات بچێتە ناو گیانیەوە. لەو تاریکیەدا هێزێکی نەبینراو مەچەکی ئێدگار دەگرێت و بە زۆر چەقۆکە ئاڕاستەی ڕوخساری خۆی دەکات بۆ ئەوەی خۆی بکوژێت. ئا لەم کاتە ئالیس دەچێتە ژێرزەمینەکە و گوێی لە دەنگێک ئەبێت، کاتێک دەرگاکە دەکاتەوە ئێدگار دەبینێت و بە پەلە چەقۆکە لە دەستی خۆی وەردەگرێتەوە و دەیخاتە گیرفانیەوە. ئێدگار تکای لێ دەکات بە سۆزان نەڵێت کە چی ڕوویداوە. لە کاتی نانی ئێوارەدا جۆزێف ڤیدیۆی ئاهەنگی زەماوەندەکەی ویلیام و ئالیس لەسەر شاشەکە پەخش دەکات. ئێدگار بەردەوام دەست دەکات بە کۆکە و ئالیسیش ئاگاداریەتی و چەقۆکانی لێ دوور ئەخاتەوە. ئا لەم کاتە سۆزان پرسیاریان لێ دەکات کە چی بەسەر یانەکەی ویلیامدا دێت. ئالیسیش دەڵێت کە بیر لەوە دەکاتەوە بۆ زێدی خۆی لە فەڕەنسا بگەڕێتەوە. لەم کاتەدا ئێدگار تێبینی ئەوە دەکات کە ئەڵقەی هاوسەرگیریەکەی ئالیس لە دەستیدا نەماوە. ئا لەم کاتە کچەکە بەنیازە ڕوونکردنەوە بدات، بەڵام کاتێک سەگەکەیان بەردەوام داوای خواردن لە ئێدگار دەکات زۆر توڕەی دەکات. لە پڕ ڕەفتارێکی زۆر قیزەون و سەیر لە ئیدگارەوە دەرئەکەوێت، خواردنەکەی ناو دەمی فڕێ ئەداتە ناو قاپەکەی و ڕوو دەکاتە جۆزێف و خەتای مەرگی ویلیام دەخاتە ئەستۆی ئەو. پێی دەڵێت بۆچی ڕێگەت دا کە خۆی شۆفێری بکات. باوکەکە وا بیر دەکاتەوە کە خێزانەکەی دڵخۆشن بە مردنی ویلیام. کاتێک سەگەکەیان دووبارە داوای خواردن دەکاتەوە، ئێدگار بە چەتاڵەکەی دەستی چەند جارێک بە توندی دەکێشێت بە سەریدا. جۆزێف ڕادەکات تا ڕێگری لێ بکات، بەڵام ئێدگار شووشەیەک بە سەریدا دەشکێنێت. دواتر خۆیشی بێهۆش دەبێت و جەستەی دەست دەکات بە لەرزین و بەدەم ناڵەوە داوای یارمەتی دەکات. تایا و جۆزێف ئێدگار دەخەنە ناو ئۆتۆمبیلەکەیان و بە پەلە بەرەو نەخۆشخانە بەڕێ دەکەون. لە ڕێگاکەیاندا ئێدگا لەلایەن شەیتانەکەوە بە تەواوی کۆنتڕۆڵ دەکرێت و چاوەکانی ئەدرەوشێنەوە. مەقەستێک لەناو سندوقی فریاگوزاریەکە دەرئەهێنێت و دەموچاوی کچەکەی پێ دەبڕێت. تایا کۆنتڕۆڵی سوکانی ئۆتۆمبیلەکە لەدەست ئەدات. ئۆتۆمبیلەکە لە جادەکە لائەدات و دەکێشێت بە شتێکدا. دوای پێکدادانەکە ئێدگار سویچی ئۆتۆمبیلەکە دەرئەهێنێت و بەردەوام دەبێت لە بڕینی دەموچاوی تایا تا ئەو کاتەی جۆزێف بە قایشی سەلامەتی ئۆتۆمبیلەکە توند دەیگرێت، بەڵام ئێدگار بە قاچەکانی زەخت لە dashboard ەکە دەکات، cushion ەکەی پاڵ دەنێتە دواوە و جۆزێف پان دەکاتەوە. تایا هەوڵەدات لە ئۆتۆمبیلەکە دابەزێت، بەڵام ئێدگار دەرگاکە بەسەر دەستیدا دادەخات و پەنجەکانی دەبڕێتەوە. جۆزێف سەرلەنوێ هەوڵەدات کۆنتڕۆڵی بکات، بەڵام ئێدگار پاڵی پێوە دەنێت بەرەو لای سەقفی ئۆتۆمبیلەکە. کاتێک جۆزێف دەکەوێتە خوارەوە، airbag ەکانی ئۆتۆمبیلەکە دەتەقن و هەردووکیان فڕێ ئەداتە دواوە. باوکی خێرا بە قایشی سەلامەتی ئۆتۆمبیلەکە دەست دەکات بە خنکاندنی تایا. جۆزێفیش دەمانچەیەک لەناو dashboard ەکە دەرئەهێنێت، ئاڕاستەی باوکی دەکات و لێی ئەپاڕێتەوە کە تایا بەربدات، بەڵام ئێدگاری شەیتانی ڕوخساری خۆی دەنێت بە لولەی دەمانچەکە و بە گاڵتە پێکردنەوە پێی دەڵێت تەقە بکە. لەم کاتە تایا ئامێری ئاگرکوژێنەوەکە ئەدۆزێتەوە و غازەکەی لەناو ئۆتۆمبیلەکە دەکاتەوە. کاتێک جۆزێف دووبارە لەگەڵ باوکی دەبێتە شەڕیان، تایا دەرگاکە دەکاتەوە و هەڵدێت، جۆزێفیش لە ڕێگەی سەقفە شکاوەکەوە خۆی دەرباز دەکات. بەڵام ئێدگار دەستبەرداریان نییە، سەر cushion ی ئۆتۆمبیلەکە دەرئەهێنێت و دەیچەقێنێتە ناو دەموچاو و ملی کچە داماوەکەوە و دەیکوژێت. لە حەوشەی ماڵەکەدا ئالیس و سۆزان خەریکی ناشتنی سەگەکەن، دواتر ئالیس بێڵەکە دەباتەوە بۆ کۆگاکە و فڕێی ئەداتە سەر ئەو کیسەیەی کە کەلوپەلەکانی بنجامینی تێدایە. کاتێک ئالیس کۆیان دەکاتەوە دەست دەکات بە خوێندنەوەی نووسینەکانی بنجامین بەبێ ئەوەی لێیان تێبگات، بێ مەبەست جادوویەک دەخوێنێتەوە کە دەبێتە هۆی زیندووبوونەوەی سەگە مردووەکە. ئەو سەگە لە پەنجەرەکەوە خۆی دەکات بە ژوورەوە و هێرش دەکاتە سەری و ئالیسیش بە مەقەسێکی باخەوانی بەرگری لە خۆی دەکات. کاتێک ئالیس دەگەڕێتەوە بۆ ناو ماڵەکە لە تاو شۆک و ترسی زۆردا بە زمانی فەڕەنسی قسە دەکات و کەس لێی تێناگات. لەو کاتە جۆزیف دەگاتە ماڵەوە و پێیان دەڵێت کە باوکی تایای کوشتووە. کەسێک لە دەرگا ئەدات. جۆزێف بە بیستنی دەنگی تایا شۆک دەبێت. ئالیس دەرگاکە دەکاتەوە و تایا بە چاوی زەرد و درەوشاوەوە کە ئاماژەیە بۆی بە تەواوی شەیتان دەستی بەسەردا گرتووە دێتە ژوورەوە، مۆمێک هەڵدەگرێت و بە سەلامەتی خێزانەکە مۆمە تواوەکە دەخواتەوە. پاشان هێرش دەکاتە سەر سۆزان. ئالیس و جۆزێف هەرچۆنێک بووە دەیخەنە خوارەوە بۆ ناو ژێرزەمینەکە. کچەکە بە دەنگێکی ناسک و فریودەرانە بانگی جۆزێف دەکات و خەریکە فریوی ئەدات، بەڵام ئالیس خێرا دەرگاکەی لێ قوفڵ دەکات. هەموویان بە پەلە ڕادەکەنە دەرەوەی ماڵەکە بۆ ئەوەی هەڵبێن، بەڵام لەوێدا ڕووبەڕووی ئێدگار دەبنەوە. دەمانچەیەک دەرئەهێنێت و تەقە لە خۆی دەکات، بەڵام نامرێت. چەند جارێکی تریش تەقە لە خۆی دەکات و سەری کون دەکات، بەڵام هێشتا وەک تارمایەک بە زیندوویی دەمێنێتەوە. لەناو ژێرزەمینەکەدا تایای شەیتانی بە هێزە شەیتانیەکەی ئاگردانە کۆنەکەیان دائەگیرسێنێت تا پلەی گەرمی ماڵەکە بەرز ببێتەوە. خێزانەکەیش دەگەڕێنەوە بۆ ناو ماڵەکە و دەرگاکان دائەخەن و قایمی دەکەن تا ئێدگار نەیەتە ژوورەوە. کاتێک ئالیس لە پەنجەرەکەوە سەیری دەرەوە دەکات، ئێدگار دەستێکی بۆ ڕائەوەشێنێت. جۆزێف سەیری موبایلەکەی دەکات، بەڵام هیچ شەبەکەیەکی نییە. لە لایەکی تری ماڵەکەوە داپیرە بە تەنیا لەسەر کورسییەکەیەتی، گوێی لە دەنگێکە کە لە دەرگای ژێرزەمینەکە ئەدرێ. کاتێک کونێک لە دەرگاکە دروست دەبێت، تایا لە کونەکەوە دەبینێت کە داوای یارمەتی ئەکات، بۆیە دەرگاکەی بۆ دەکاتەوە. لەپڕ هەموویان گوێیان لە هاواری داپیرە دەبێت و بە پەلە دەچنە لای. داپیرە کەوتووەتە سەر زەوی ژوورەکە. ئالیس و جۆزێف شوێن دڵۆپە خوێنەکانی سەر زەویەکە دەکەون تا دەگەنە ژووری میوانی ماڵەکە، تا چاویان بە تایای شەیتانی ئەکەوێت کە بەنزین ئەڕژێتە سەر ئاگردانەکە. بە دەنگی ترسناکیەوە بەڵێن ئەدات کە زاناکە بکوژێت. سۆزان داپیرە دەباتە نهۆمی سەرەوە. جۆزێفیش پایەی گڵۆپێک هەڵدەگرێت بۆ ئەوەی لێی بدات، بەڵام لەناکاو تایا دیار ئەمێنێت. لەپڕ چەند دڵۆپە خوێنێک بەر دەموچاوی ئالیس دەکەوێت. کاتێک سەیری بەرزەکاتەوە هەموویان چاویان بە تایا دەکەوێت کە بە سەقفی ژوورەکەوە خۆی هەڵواسیوە. یەکسەر باز ئەداتە خوارەوە بۆ سەر ئالیس و دەبێتە شەڕیان. ئالیس داوای یارمەتی لە جۆزێف دەکات، بەڵام ئەو ئەوەندە ترساوە کە تووشی شۆک بووە و ناتوانێت بجوڵێت. سۆزان دەگەڕێتەوە تا جۆزێف دوور بخاتەوە، بەڵام تایا ڕێگەی پلەکانیان لێ ئەگرێت و دەڵێت جۆزێف شتێکی هەیە کە پێویستیان پێیەتی. پاشان جۆزێف فڕێ ئەدات. دوای ئەوەی سۆزانیش دەکێشێت بە ئاوێنەکەدا، فڕێی ئەداتە دیوەکەی تری دیوارەکە. لەناکاو جۆزێف هەڵدەگرێت و دەیکێشێت بە ڕەفەکاندا و بەردەوام لێی دەپرسێت ئەوەی بەدوایدا دەگەڕێن لە کوێیە. کوڕەکە ڕادەکاتە چێشتخانەکە و چەقۆیەکی کارەبایی ئەدۆزێتەوە. تایە هێندە لێی نزیک دەبێتەوە کە جۆزێف لە ترساندا ئەتۆقێت و دەکەوێتە سەر سینی چەقۆ و چەتاڵەکان. تایا بە توندی پاڵی پێوە دەنێت بۆ ئەوەی چەقۆکان بچێت بە پشتیدا، بەڵام جۆزێف بە پارچە ئاسنێک کێشای بە ملیدا. کاتێک تایا پارچە ئاسنەکە لە ملی دەرئەهێنێت، کەلێنێکی قووڵ لە ملی دروست بووە. ئا لەم کاتە داپیرە پاڵی بانگی دەکات و دەڵێت کە ئەوەی بەدوایدا دەگەڕێیت لە لای منە. تایا بە پەلە ڕادەکاتە نهۆمی سەرەوە و دەچێتە لای، بەڵام داپیرە وا دەزانێت دزە و پارەی پێ ئەدات. دواتر ددانە دەستکردەکانی دەرئەهێنێت و زمانی پێدا ئەهێنێت و دەیانخاتە شوێنی خۆی، تا بەوە دەزانێت کە قاچە دەستکردەکەی نەماوە. لەناکاو ئالیس بە هەمان قاچە دەستکردەکەی داپیرە لێی ئەدات و لە پلەکانەوە فڕێی ئەداتە خوارەوە. هەر لەو کاتەی دەکەوێتە خوارەوە، جۆزێف دەرگای ئامێری قاپشۆرەکە هەڵدەگرێت و دڕندانە چەندین جار دەکێشێت بە دەموچاوی تایادا تا بە تەواوی پانی دەکاتەوە و لەناوی ئەبات. ئالیس کاتێک ئەم ڕەفتارە دڕندانەی جۆزێف دەبینێت، ئازار و ئەزیەتی ویلیامی بیر ئەکەوێتەوە. دواتر لەبارەی شتە سەیرەکانی دەفتەرچەکەی بنجامین پرسیاری لێ ئەکات. جۆزێف باسی نووسینەکانی بنجامینی بۆ دەکات کە باوەڕی وابووە خوێندنەوەی کتێبەکە شەیتانەکان دەهێنێتە ئەم جیهانەوە. ئەو دەستی لە خێزانەکەی هەڵگرت بۆ ئەوەی ئەو کەرەسە کۆنانە کۆبکاتەوە تا لە ڕێگەیان وەک چەکێک بۆ بەرگریکردن لە خۆشەویستانی بەکاری بێنێت. لەبەرئەوەی شەیتانەکەی ناخی تایا بەدوای شتێکدا دەگەڕێت پێی وایە یەکێک لەو کەرەستانەی ژووری سەقفەکە بەڕاستی کاریگەریان هەیە. لەو کاتەدا لە قاتی سەرەوە سۆزان پاڵی لەناو جێگاکەیدا ئەخەوێنێت. کاتێک بەنیازە ژوورەکەی بەجێبێڵێت پاڵی هەڵدەستێتەوە و بۆ یەکەم جار دوای چەندین ساڵ بە ناوی خۆی بانگی دەکات. سۆزانیش نزیک ئەبێتەوە و دایکی مەلافەیەکی بەسەر خۆیدا کێشاوە و لەسەر جێگاکەی وەستاوە. سۆزان باوەش بە پاڵیدا دەکات و دەست دەکات بە گریان، پێی دەڵێت کە زۆر بیری ئەکات. ئەویش پێی دەڵێت کە خێزانەکەی بەم زووانە پێکەوە کۆ دەبنەوە و ویڵیامیش هەر ئێستا بە ڕێگاوەیە. کاتێک سۆزان مەلافەکە لادەدات، بەوە دەزانێت کە داپیرەیش لەلایەن شەیتانەوە دەستی بەسەردا گیراوە. کاتێک کەسێک لە پەنجەرەکە دەدات، سۆزان پەردەکان لائەدات و چاوی بە ئێدگار ئەکەوێت کە پێی دەڵێت زۆر بیری کردووە. سۆزان پەنجەرەکە دەکاتەوە و ئێدگاریش لێی نزیک ئەبێتەوە و تەنها لە ڕێگەی ماچێکەوە شەیتان دەچێتە گیانی ئەویشەوە. لە نهۆمی خوارەوە ئالیس سەیری دەرەوە دەکات و ئێدگار لەو ناوە نابینێت، بەڵام لەناکاو بە بیستنی دەنگی وەڕینی سەگەکە زراوی دەچێت و ئەترسێت. دوای ئەوە سۆزان دێتە لای و دەڵێت شەیتانەکان دوژمنی ئێمە نین، ئەوان تەنها خەنجەری کۆنداریان دەوێت کە بینجامین لێی دزیون. لەناکاو هەموو گڵۆپەکان دەتەقن و ئێدگار سەرقاڵی لێدانی جۆزێف ئەبێت، تەلەفزیۆنەکەیش بەردەوامە لە پەخشکردنی ئاهەنگی زەماوەندەکە. هێرش دەکاتە سەر ئالیس و پێی دەڵێت کە دەست لە کێشە خێزانەکانیان وەرنەدات، سۆزانیش گلەیی لێدەکات چونکە بەڵێنی پێدابوو کە ئازاری کوڕەکەی نەدات، بەڵام ئێدگار بە مۆمدانێک لێی ئەدات، پاشان قژی جۆزێف دەگرێت و دەموچاوی بە توندی دەگوشێت بە دەموچاوە پانکراوەکەی تایادا، کوڕەکەیش پێی دەڵێت شوێنی خەنجەرەکە ئەزانێت و دواتر بە قەڵەمێکی جاف زەڕبەیەک لە ئێدگار ئەدات، لەو کاتەی بەربوونەتە گیانی یەکتری سۆزان هەوڵەدات کوڕەکەی بپارێزێت، بۆیە ئێدگار هێرش ئەکاتە سەری. ئالیس لە دەست خێزانەکە هەڵدێت و دەچێتە ناو دۆڵابێکی جلەکانەوە تا خۆی بشارێتەوە. دەنگی شەڕ و دەمەقاڵەی خێزانەکە لە هەموو ماڵەکە دەبیسێت تا لەپڕ ئێدگار بە توندی سەری جۆزێف دەکێشێت بە دەرگای دۆڵابەکەدا. دەرگاکە دەشکێت و فڕێی ئەداتە ژوورەوە بۆ لای ئالیس. جۆزێفی نیوەگیانیش بە ئالیس دەڵێت بە پەلە خەنجەرەکە بدۆزێتەوە. کاتێک ئالیس گوێی لە هیچ دەنگێک نابێت دێتە دەرەوە و. تانکی ئامێری گیابڕەکە پڕ دەکات لە بەنزین بۆ ئەوەی وەک چەکێک بەکاری بێنێت، پاشان دەچێتە نهۆمی سەرەوە و سۆزان ئەدۆزێتەوە کە تووشی خوێنبەربوون بووە، لەو کاتەی پێی ئەنێتە سەر وێنەیەکی ئاهەنگی زەماوەندەکەیان لەناکاو پاڵی هێرشی دەکاتە سەر و سەری دەکێشێت بە هەموو لایەکدا، دوای چەندین لێدان قەڵەمێکیش دەچەقێنێتە ناو یەکێک لە گوێکانیەوە. لەو کاتەی سۆزان بە نیازە دوگمەی گیابڕەکە دابگرێت، ئالیس پارچە شوشەیەک دەکات بە چاوی پاڵیدا، پاشان لەسەر کورسیە کارەبایەکەی دەیبەستێتەوە و دایئەگرسێنێتەوە بەرەو نهۆمی خوارەوە دەیبات. کچەکە دوای ئەوەی بە ئازارێکی زۆرەوە قەڵەمەکە لە گوێی دەرئەهێنێت، بە نیازە بە چەقۆ کۆتایی بە ژیانی داپیرە بهێنێت، بەڵام بە کەوتنە خوارەوەی لەناکاوی ئێدگار و جۆزێف بەسەر یەکدا زراوی دەچێت، ئێدگار بەرەو ڕووی دێت، بۆیە ئالیس ئامێری گیابڕەکە و سۆزان بەرەو ناو حەمامەکە ڕائەکێشێت. سەرەتا بەربەستێک دەخاتە بەردەم دەرگاکە، پاشان سۆزان دەبەستێتەوە، هێشتا پارچەیەک لە قەڵەمەکە لەناو گوێیدا ماوە و بە مووکێشێک دەرێی ئەهێنێت. سۆزان بەردەوام دەست دەکات بە گلەیی و ناڕەزایەتی لەسەر ئەو کارانەی ئالیس بەرامبەر بە خێزانەکەی کردوویەتی، کچەکەی زۆر تووڕە دەبێت. کاتێک ئەو برین و شوێنەوارانەی نیشان ئەدات کە لە ئەنجامی ئازار و ئەشکەنجەکانی ویلیام بەسەر جەستەیەوە جێماون، پێی دەڵێت ئەم ڕەفتارانە هەمیشە لەناو خێزانەکەی ئێوەدا بووە. کاتێک بە ئامێری گیابڕەکەوە سەقفەکە کون دەکات، سۆزان شەیتان دەچێتە گیانیەوە و هێرشی دەکاتە سەر. ئەوان چەندین جار لە یەکتر ئەدەن تا دەکەونە ناو بانیۆی حەمامەکەوە. سۆزان بەنیازە بە پەردەی حەمامەکە ئالیس بخنکێنێت. هێزە شەیتانیەکەی ڕێگەی پێ ئەدات کە بچێتە سەر سەقفەکە و ئالیس لەسەریەوە هەڵواسێت. کچەکەیش بە چەقۆکەی هێندە لە دەموچاوی دەدات تا بەری ئەدات. دوای ئەوەی دووبارە گیابڕەکە هەڵدەگرێتەوە، دایئەگرسێنێت و چەند جارێک لێی ئەدات تا بمرێت. پاشان لە کونی سەقفەکەوە دەچێتە ناو ژووری ژێر سەقفەکەوە. لەوێ بە دوای خەنجەرەکەدا دەگەڕێت. کاتێک گوێی لە دەنگی جۆزێف دەبێت کە داوای یارمەتی لێ دەکات، ئیهمالی ئەکات. کوڕەکەیش لە هەمان کونەوە سەری دەردێنێت و دەڵێت کە شەیتان چووەتە گیانی ئەویشەوە. ئالیس جانتایەک پڕ لە کەرەستەی کۆن ئەدۆزێتەوە و یەکەم خەنجەر هەڵدەگرێت و لێ ئەدات، بەڵام هیچ سوودێکی نییە. کاتێک کوڕەکە گاڵتەی پێ دەکات، ئالیس بەردەوام دەبێت لە تاقیکردنەوەی خەنجەرە جیاوازەکان تا لە کۆتاییدا خەنجەرە ڕاستەقینەکە ئەدۆزێتەوە و لێ ئەدات. چاوەکانی جۆزێف دەگەڕێنەوە بۆ دۆخی ئاسایی خۆیان و دەمرێت. کاتێک کچەکە سەیری تەرمەکەی دەکات، سۆزان لە ڕێگەی کونەکەوە سەر دەرئەهێنێتە ژوورەوە. ئالیس خێرا گیابڕەکە هەڵدەگرێت و لە پەنجەرەکەوە دەچێتە دەرەوە، بەڵام خەنجەرەکە لە دەستی دەکەوێتە خوارەوە. کاتێک سۆزان و ئێدگار دێنە گیانی، ئالیس خۆی هەڵەداتە ناو دووکەڵکێشەکەوە و دەخلیسکێتە خوارەوە. سۆزانیش دێتە ناو دووکەڵکێشەکەوە، بەڵام ئالیس بە ئامێری گیابڕەکەوە هێرش دەکاتە سەری تا دواجار سەری لێ دەبێتەوە و دەکەوێتە ناو ئاگردانەکەوە. کچەکە لە ئاگردانەکەوە دەگەڕێتەوە بۆ ژووری میوانی. ئێدگاریش شوێنی دەکەوێت. کاتێک ئالیس هێرشی دەکاتە سەر، ئێدگار خۆی ئەداتە بەردەم تیغی گیابڕەکە، بەڵام کچەکە هێندە پاڵی پێوە دەنێت و پەستانی دەخاتە سەر تا کە لەسەری شەق ئەبات. دواتر چەرخێک دەرئەهێنێت و دەیخاتە سەر فەرشەکە بۆ ئەوەی ئاگرەکە بڵاو ببێتەوە. لەگەڵ تەشەنەکردنی بڵێسەی ئاگرەکەدا دەچێتە دەرەوە و خەنجەرەکە هەڵدەگرێت تا لە سەگەکەیشی بدات و دواجار ئەویش دەکوژێت. ماڵەکە دەسووتێت و هەموو تەرمەکان و وێنەکانی ئاهەنگی زەماوەندەکە دەبن بە خۆڵەمێش. ئالیس وا ئەزانێ هەموو شتێک کۆتایی هاتووە، بەڵام بە بیستنی دەنگی ویلیام زراوی دەچێت. لاشە خەڵوزبووەکەی ویلیام لە ماڵەکە دێتە دەرەوە و پێی دەڵێت کە دەبوایە ئەویشی بکوشتایە. کاتێک ویلیام دەگاتە ئەو کەپرەی کە تێیدا هاوسەرگیریان کردبوو، ئاگری تێ بەر ئەدات و دەیسووتێنێت. ئالیس بە هەموو هێز و توانایەوە ڕادەکات و خۆی دەگەیەنێتە کارگەیەک. دەرگای ئۆفیسەکەی قوفڵ دراوە. کاتێک سەیری ئەو ناوە ئەکات، ئامێرێکی بێتەل ئەدۆزێتەوە. لەو کاتەی بەنیازە لە ڕێگەیەوە داوای یارمەتی بکات، ئامێری بێتەلەکەی دەست دەکات بە پەخشکردنی گۆرانی ئاهەنگی زەماوەندەکەیان. لەم کاتدا سێبەری نزیکبوونەوەی ویڵیام دەبینێت، لەناکاو قاچی ئالیس ڕادەکێشرێت و فڕێ ئەداتە ناو چاڵێکەوە. مەچەکی قاچی بە شیشێکی بیناسازیدا دەچەقێت. ویلیام سۆندەیەک دەهێنێتە ناو چاڵەکە تا بە قیرێکی زۆر گەرم و کوڵاو پڕی بکات. ئالیس بە ئازارێکی زۆرەوە قاچی خۆی لە شیشەکە دەرئەهێنێت و بەنیازە هەڵبێت، بەڵام کابرا ڕێگەی لێ دەگرێت کاتێک داوای لێ دەکات کە خەنجەرەکەی پێ بدات. کچەکە خەنجەرەکە فڕێ ئەداتە ناو قیرەکەوە. ویلیام وازی لێ دەهێنێت تا خەنجەرەکە لە ناو قیرەکە دەربهێنێت. ئالیسیش چەند کێبڵێک ڕادەکێشێت تا چەکوشێکی حەفارە بهێنێتە خوارەوە. کاتێک ویلیام بەنیازە خەنجەرەکە لە قیرەکە دەربێنێت، ئالیس چەکوشەکە دائەگیرسێنێت و لێ ئەدات. بەم شێوەیە جەستەی ویلیام وردوخاش ئەبێت و پارچەکانی جەستەی لەناو قیرەکەدا دەتوێنەوە. دواتر ئالیس هەوڵەدات بڕوات، بەڵام ویلیام دووبارە قاچی دەگرێتەوە. ئەو خەنجەرەکە هەڵدەگرێت و لێ ئەدات. کاتێک بۆ هەمیشە دەمرێت، ئالیس وێنەیەکی ویلیامی ڕاستەقینە دەبینێت کە پێی دەڵێت ئەوی خۆشدەوێت. بەڵام ژنەکە دەڵێت ئەمە بەس نییە، بۆیە لەناو خەیاڵاتی دەرئەچێت تا سەری وردوخاش بکات. دواتر لە چاڵەکە دێتە دەرەوە و دەگاتە سەر جادەیەک کە تیمی فریاکەوتن ئەیدۆزنەوە. ئەوان لێی دەپرسن کێ ئەم کارەی پێکردووە، ئەویش دەڵێت هاوسەری پێشووم بووە. لەلایەکی ترەوە پاڵی بەسەر جادەیەکەوە دەخشێت تا شۆفێرێکی خەمخۆر دێت بۆ ئەوەی یارمەتی بدات، بێئاگا لەوەی شەیتانێکە و هێرشی دەکاتە سەر.